سڵاوی خوای گەورەتان لێبێ ئازیزان خۆشەویستان، خۆگر خامۆشم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects لە خزمەت ئێوەی زێدە ئازیز و گوڵدام. خۆشەویستان، لەم وانەی ئەمڕۆشماندا باسی یەکێک لە فێرگە لە لە شاکارەکانی نێو Adobe After Effects، لە کارە گەورەکانی نێو Adobe After Effects، لە عیملاقیەتی Adobe After Effects، لە شۆک لە هەرچی هەیە و نیەی After Effects لە خزمەت ئێوەداین، کە وانەیەکی زۆر خۆش دەبێت. پشت بەخوای گەورە پێش ئەوەی بچین بۆ نێو ناوەڕۆکی وانەکەمان، هیوادارین subscribe لەیاد نەکەن. زۆر سپاسی هەموو خۆشەویستانە دەکەین کە بە subscribe کردن و لایک و share و ئەوانە یارمەتی دەری ئێمە بووینە. زۆر سپاس لە بۆ ئەو page ە بەڕێزانەی کە کار لەسەر گرافیک و دیزاین دەکەن، کە وانەکانی ئێمە جار بە جار approve دەکەن و بەمەش فێرخوازێکی زۆر لە دەوری وانەکانی ئێمە کۆ دەکەنەوە. خودا نمونەیان زیاد بکات و هەمیشە سەرکەوتوو بن. بەڕێزان خۆشەویستان، ئێستا ئێمە لەنێو After Effects دا هاتینە بەشی tracker، باسی شتێکی زۆر نوێ دەکەین لە tracker. نمونە ئێستا بڵێن ئێمە ئەو گەنجەمان هەیە، ئەگەر بمانەوێت تەنها color correction، color correction یان برێن چاککردنی ڕەنگ تەنها بۆ face ی ئەم بەڕێزە بکەین کەوا لێرە بوونی هەیە، چۆن چۆنی بیکەین، یان بمانەوێت دەستکاریەکی face ەکەی بکەین، ئایا چۆن چۆنی دەکرێت؟ و بڕگەیەکی تریشمان هەیە هەر لەسەر face tracker، یانی پێدەوتێ face tracker، بەڵێ، کە زۆر زۆر گرینگە، ڕەنگە بزانینی زۆر گرنگ بێت. نمونە جاروێ تۆ ڤیدیۆیەک تێ بتەوێ پێنج کەس لە کادری کامیرە، لە نێو کامیرە پێنج کەس، شەش کەس دەرچووە، بتەوێ یەکێک لەوان دموچاوەکەی بشاریەوە بە شێوازی ڤیدیۆ، نەک بە شێوازی چی؟ وێنە نا، بە شێوازی وێنە زۆر ئاسانە، بە موبایلیش دەکرێت، بەڵام ئایا بە شێوازی ڤیدیۆ چۆن چۆنی ئەمە ئەنجام بدەین؟ و زۆر شتی پێ ئەنجام درێتن بە گوێرەی بیرۆکە و داهێنان و بیرتیژی و لێهاتووی و هەڵکەوتوویی تۆی بەڕێز کە ئێستا لە دیاروانەکانی ئێمەی گەورەترین future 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 یە گەورەترین داهاتوو مستەقبەل چاوەڕێی تۆیە ئەی گوڵەباغەکەی کەناڵی بیرۆکە. خۆشەویستان، با دەست پێ بکەن. ئێستا ئێمە دێینە بەشی layer. لە بەشی layer بۆ ئەوەی کە بمانەوێت دومچوی ئەم ڕێزە کاریاری بخەینە سەری، دێینە بەسی لەندێ دێینە adjustment layer، control alt Y دابگرە، هیچ مەترسێ، پشت بەخوا بەستە کە لێماندا. ئێمە لەوانەیە ئەگە بە بیرتان بێتن زۆر بە جددی باسی adjustment layer مان کرد، کە تۆ دەتوانی ئەنواع فلتەرات بخەیتە سەر adjustment layer، وەکو شوشەیەک وایە لەسەر ئەم ڤیدیۆیە، هەر شتێکت خستە سەری دەیخاتە هەموو layer ە، دەیخاتە سەر هەموو layer ەکانی ژێرە خۆی بەبێ ئەوەی لە خودی layer ەکان effect ات زیاد بکەیت. چۆن چۆنی؟ با ئێستا ئەمە بین ئەمە cut بکەین، برێن cut ێکی بکەین. دەتوان alt و bracket ی لای ڕاست دابگرن بۆ ئەوەی cut ێکی دەقیقمان هەبێ. با shift لەگەر دابگرین بۆی بگاتە سەرە plate. تەواو، ئینجا alt و چێن دەرێ، alt و ئەمەی لای خوارەوە. ئێستا ئێمە ئەم adjustment layer ەمان دانا، دامان نا. زۆر okay، با فڕەیەکی لەو چایە بدەم بی ئەوە ناخۆش، زۆر مەراقم چایە، جاروێ لەیەک دانیشتن دەچارە خۆم و بەس شەکری زۆر پێ ناخۆم. Okay، ئێستا ئەلێرە بینە preset، effect and preset، لەوێن دەری بەس بنووسە gold، بۆ دوم چای بکەینە زەهەبی. ئەمەمانە colorize gold depth و هەروەها Lumetri مان هەیە لە بۆ color correction. ئەگە ویستمان color correction ی ئەنجام دین، بەس color correction ی ئەنجام نادەین، حازم لە gold ەکەی تاوەکو بە زەقی هەست بە جیاوازیەکە بکەن کە لێرەدا بوونی پەیدا دەبێت. ئێستا با ئێمە بیکەینە gold. Gold ەکە ناخەیتە سەر ڤیدیۆیەکە، دەیخەیتە سەر adjustment layer ەکە. Adjustment layer ەکە وچی ئاوێنە و شوشە وایە، هەرچی بخەیتە سەری دەیخاتە سەر ڤیدیۆیەکە بە شێوازی دەستی دوو، بە شێوازی ڕاستەوخۆنە. ئێستا نمونە adjustment layer ئەنا inactive کەین، چاوەکەی لا بین، ڤیدیۆکە و خۆیتی. کەواتە ئەمە چویتە سەر adjustment layer ەکە، بەڵام وانی نیشان دەدا کە چۆتە سەر چێندرێ، سەر ڤیدیۆیەکە. بۆیە ئێستا ئێمە لێرە لە adjustment layer ئەم gold ەماندانا. تۆ دەتوانی لێرە بین ماسکێک بۆ adjustment layer ەکە دابتاشین، ماسکێک، بۆ نمونە ماسکێک بە قەدەر دەم و چاو بێ، قەدەر دم و چاو بەم شێوەیە بێتن. وابزانم خراپ نییە. تۆزێک بە V ئەوەی بکەین، بهێنین ئەملاتر و هەروەها دمچاوەکە بگرێتەوە، ملیشی لەگەڵ بگرێتەوە، لەوانەیە جوانتربی. ئێستا ئێوە هەروەکو بینیتان بە pen tool با یەک دوو dot ی تکە زیاد بکەین، نەوەک ئیشمان پێی بی. زۆر okay، بکەینەوە V V V. زۆر okay. ئێستا ئێمە تقریبن gold ەکە لەسەر دومچوی ئەو نیشتووە بەو شێوازێکەوە ئێستا ئێوە دەبینن. بە ئەمە لا بین ئەمان دامنینەوە ئۆ ئێستا ئێمە کاتێک کە adjustment layer مان دانا وەروا دوای ماسکمان لە بۆی دروست کرد دینە سەر ماسکەکە ماسکەکە تحدید دەکەین کاتێک کەوا تۆ ماسکەکە تحدید کرد ئەگە tracker نەبوو لێرە tracker دەبی active بێ هەبێ ئێستا tracker مان لێرە هەیە ڕەسەن برێن تۆ ئێستا بامە تۆزێک بگەڕێنەوە دواوە با لە سەرتاوە دەست پێ بکەینەوە یعنی وا باشە برێن time indicator ەکە لە سەرتا بێ بۆ ئەوەی کە تۆ tracking دەکەی لە چەندێ دەست پێ بکە لە سەرتاوە بۆت دەست پێ بکاتن بەو شێوازەی کە تۆ بەدڵتە بەو شێوازێکەوە تۆ دەتەوێ بەو شێوازانە کەوا تۆ بەدرتە دەتەوێ شتێک لۆ جۆران کاتێک کە ئێمە لە ماسکمان تحدید کردو هاتینە بەشی tracker دەبینی جۆرێکی زۆر تازەی tracking tracker ی دومچاو پەیدا دەبێتن ئەویش تەنها لە کاتی ماسک لە adjustment لە بەشی adjustment layer بێت و ماسکت داتاشبی ماسکەکەت active کردبێ ئینجا ئەم جۆرە tracker ە بە دیار دەکەوێتن. جا ئێستا تۆ دەتوانی چ بکەین؟ بەم شێوازە تۆ tracking لێکدا forward ەکە با بڕوە ئەمە ئەم جۆرێک کەوا ئێمە ئەنجاممان داوا لێرە. تایبەت دەبێ بە دومچاوەکە هەر وەکو ماسکێک لەسەری نیشتووە و هەروەها ئەم بەڕێزەیان برێن ئەو کەسێکە لە نێو ڤیددیوەکەدا بڕوا بۆ هەر لایەک ئەم tracker ە ئەم face ە ئەم شتێکەوە تۆ دروست کردووە وەکو سیکۆتین بە دومچوی دەنووسێت و لەگەڵی ئەم لا و ئیم لا و ئەو لا دەکا. ئەمە زۆر شتی زۆر شتی عەنتیکەی پێ ئەنجام درێتن نارم هەر وەکوو دەگەڕێتەوە سەر بیرۆکە، داهێنان، فکرە، داتاشینی تۆ، ئەو شتەی کەوا تۆ لە زهنی تۆیە، ئەو شتەی کەوا لە فکری تۆیە چۆن چۆنی بتوانین کاریگەریەکانی بۆ زیاد بکەی، بەم شێوازە تۆ دەتوانی جوانترین داهێنان ئەنجام بدەی. خۆشەویستان فاسڵێک وەردەگرین و ئینجا دێینە کۆتایی ئەم render ە کاتیەی کەوا لێرە دەیبینین. ئای بەخێر بێنەوە سەرچاوان ئێستا ئەمە render ەکەمان تەواو بدەینەوە بیدایەت دەبینین با play بکەین بزانین چۆن چۆنی ڤیدیۆکە دەرچووە هەروەکویتان زۆر بە شێوازی زۆر جوان tracking ی target ی تقریبا سەتا سەتینە دەمجی دەموچاوەکە بووە ئەو color correction ە یان برێن ئەو gold ێکەوە ئێمە داماننا زۆر بە جوانی لەسەر دەموچاوی نیشتووە و و هەروەها شێوازێکی تایبەتی هەتا خۆلادانەکەشی یعنی زۆر زۆر بە جوانی لەگەڵی دەڕوا لێی جیا نابێتەوە. جا تۆ دەتوانین لێرە بێ سەر ماسک تۆزێک دەستکاری color ەکەش بکەین نمونە تۆزێک feather ی زیاد کەین feather ەکەی زیاد کەین بەم شێوەیە و تۆزێک expansion ی بکەین تەقینەوە یعنی تۆزێک دەربچتن بەم شێوەیە ئەوەش دەتوانین وای لێ بکەین تۆزێک کەمتریشی کەینەوە. ئەلێروکانە feather ەکەی با زیادی ئەلێر تۆزێک کەمی کەینەوە. ئێستا زەرد هەڵگەرانەکە دەتان لێرە لە ماسکەکەش دەستکاری بکەی زیاد و کەمی بکەی یان ئاسایی کەیتەوە یان و دەتوانین لێرە لە بەشی opacity ش تۆزێک ئاچۆختری کەین. یعنی گۆڕانکاریەکان هەمووی هەروەکو دەبینن دەتوانی هێشتان دەستکاری زیاتر بکەی هێشتان گۆڕانکاری جوانتر و نایابتر و ڕێکتر ئەنجام بدەین. ئێستا ئێوە زانتان ئێمە چۆن چۆنی face tracker مان کرد و دەتوانین دووبارە ماسکێکی دروست بکەیتەوە ئەو جارە شوێنێکی تر ئەوە بکەی بە هەمان شێوە بیکەیتەوە face tracker. ئێستا ئەم زەرد هەڵگەرانە لە دومچاوی لێ خراپ نییە ئەم هەر وەکو ناساندنێک بوو و لە play کردنیش بەم شێوەیە دیارە وەکو ئێوە دەبینن. جا ئێستا ئازیزان خۆشەویستان ئێمە بینە سەرچێ با ئەم ماسکە ڕەشکەینەوە دووبارەی کەینەوە حەزم لێ کاتێک کەوا شتەکان دووبارە دەکەمەوە با ئەم ئەمەش ڕەشکەینەوە delete دادەگرین. بینیتان چمان کرد لە یەکەم جار ڤیدیۆیەکەمان نەبوو دوایە لە adjustment layer هاتین adjustment layer مان دروست کرد اینجا هەر فلتەرێکت زیاد کرد دەتوانی بەم شێوە تۆ دەستکاری هەر ئەم gold ە دووبارە دابنینەوە دابنینەوە سەر ئێرە ئەمە gold ەکەی با ڕەنگی بگۆڕین بیکەینە سپی بەم شێوەیە ئێستا هەمووی سەرتاپای سپی بووە دەتوانین دووبارە برێن ئشتان سپیەکەی زیاترکەین یان برێن 100% سپی بیتن. زۆر جار ئێوە بۆ نمونە زۆر جار ئێوە لە فلیمەکان بینیوتانە ئێستا کاتی خۆی کە ئێمە لە تەلویزیۆنی نیگا بووین کاتێک کە فلیمی یوزارسیف هات. کەناڵە برێن هەندێک لە کەناڵە کەناڵی منارە ئەوانە کە پێشتری هەبوو لە فەزای بە جۆرێک بڵاویان کردەوە کە نورێک لەسەر دەموچاوی بوو نورێک لەسەر دەموچاوی چکە هەندێک لە برێن لە علەمانی دینی پێیان جایز نەبوو کەوا شکل و شێوەی پێغەمبەران لەسەر شکل و شێوەی هەر کەسێک بێتن بەم شێوەیە نوریان دادەنا دەموچاویان بزر دەکرد. جا ئەمە چۆن چۆنی دەکرێت؟ بۆ نمونە تۆ بتەوێت نورێک لەسەر دەموچاوی یەکێک دابنێی یانی شێخەکەیە شێخی تەریقەتە شێخ خۆتە بە شێخ خۆت دەزانی حاز لێبی نور بی تور بی شتێکی لەسەر دەموچاوی دابنێی. دووبارە ماسکێک داتاشین بینە ماسک واروە ماسکەکە لەسەر دوم چاوەکە برێن بنیشێ زۆر okay. ئینجا بەڤی تۆزێک بیبینە سەرتر بەم شێوەی لێ بکەین و feather ەکانیشی زیاد کەین. Feather برێن بەم شێوەیە بیکەینە feather وەکو شەو قوڕناشیەکی وای لێ بکەین. کەوا نورانی دەرچێ. ئەوە نورانیە. ئەو feather ەکەشمان زیاد کرد. ئینجا یەکسەر دێ بەشی tracker لە tracker ەکە یەکسەر face track مان هەیە. کاتێکا تۆ face track ت داگرت tracker ستۆچندری ئەو تەلێرەیە. ماسکەکە تحدید کە ماسکەکە تحدید کرد. یەکسەر face track لێ دەدەی و لە کۆتاییەکەی برێن بە چونکە لە سەرەتایە بۆی play forward لێ دەدەین بڕواتە پێش. ئێستا نەتیجەکەش نیشانی ئێوەی زێدە ئازیز و خۆشەویست دەدەین لە کۆتاییەکەیدا. ئێوە زۆر لە دیار ئەم render ە دانەنیشن بەڵام خولاسەی کەلام و فکرەکە بەم جۆرەیە. Face tracker شتی جوانی پێ ئەنجام دەدرێتن لە شوێن و کاتی گونجاودا. ئێستا فاسڵێک وەردەگرین و لە کۆتاییەکەش نەتیجەی کۆتایی وەردەگرینەوە. ئێستاش play دەکەینەوە بزانین track face tracker ەکە چۆن چۆنی دروست بووە. هەروەکو دەبینن ئێستا تقریبا تا حدێکی زۆر متابقە بەڵام ئەگە هەر لادان و متابقێت شەبوو دەتوانین معالەجەی بکەی بە شێوەیەک لە شێوەکان چونکی هەمووی keyframe ی بۆ داناوە. لەگەری دێ و دەڕوا هەر دەرچونێک هەبوو ئێستا لێرە برێن هەر کاتێک دەرچونێک پێ دوا دەرچونێکی شتێک لە بابەتە دەتوانین تۆزێک بگەڕێەوە دواوە برین لێرە بگەڕینەوە دواوە ئەوەندە ئەلێرە دەتوانین frame بە frame بیڕوێنین frame بە frame ینی بیڕوێنی و تۆزێکیش بۆی بهێنیتەوە. دیسان کلیک لەسەر ماسکەکە بکە تاوەکو face track active بێ یان دەتوانین play کەی دووبارە ئەلێرە ڕاگرین. لێرە دەرچونێک هەیە لادان هەیە دەتوانی بۆی بێنیتەوە بەم شێوەیە. کلیک لەسەر ماسک بکە ببورن تەحدیدیکە. ئیدی بەم شێوەیە face track ەکە بەڕاستی شتێکی زۆر جوان و نازدارە وەک کاری ناوازەی پێ دەکرێت لە کات و شوێنی خۆیدا. جا بەڕێزان خۆشەویستان هەروەکو باسمان کرد دەتوانین زۆر کاری جوان و نایاب و ناوازە ئەنجام بدەین لە ڕێگەی face tracker و adjustment layer هەردووکیان ئاوێتەیەک بکەین و و هەروەها adjustment layer بەکاربێنین بۆ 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 نیشاندانی چێ بۆ نیشاندانی ئەو فلتەرانەی کە ئەو effect انێکەوە تۆ دیاری دایدەنەی لەسەر layer ەکانی ژێرە خۆی تەربیق بکە. ئێستا بۆ نمونە ئەگەر برێن چار پێنج لە چار پێنج face مان هەیە وا دابنین چار پێنج face کە لێرە بمانێ ئەو face ەی blur بکەین focus بکەین لێڵ بکەین دیار نەبێتن لێروکانە ئەو blur ەی زیاد دەکەین Gaussian blur ی دادەنین کە دامانە دەخینە سەر adjustment layer ی. کاتێک خستمانە سەر adjustment layer دەتوانین ڕێژەکەی زیاد بکەین. ئێستا وەکو دەبین ڤیدیۆیەکە بە تەواوەتی چی دەبێتن؟ لێڵ دەبێ شتەکان ناناسرێنەوە بە تەواوەتی. توانی چەندی لێرە برێن دەرەجەکەی زیاتر بکەی لێڵتری کەی. دوای بە هەمان شێوە ماسکێکی بۆ دەداشی ماسکێک برین بۆ نمونە هەر وەکو تەریقەی پێشترێ بەم شێوەیە. ئێستا ماسکێکمان داتاشی. کاتێکەوە ماسکەمان داتاشی دەتوانین چ بکەین؟ بیبینە پێشتر ببورن هێنامانە پێشتر و دەتوانین لێرە لە بەشی ماسک هەر وەکو وتمان feather ەکەی زیاد بکەین ینی ئاچوغیەکەی زیاد بکەین. بەم شێوەیە. دوایی هەنگاوی دووەم تۆ دەچیتە سەر tracker بەس دەبی ماسکەکەش تەحدید بێ، ماسکەکە تەحدید نەبێتن ئیشەکان جێبەجێ ناکرێ. ئێستا ئێمە بینەوە سەر tracker یەکسەر چ دەکەی؟ برێن analyze forward ی لێ دەیت لە سەرەتا دادناوە سەرەتا analyze forward ی لێ دەی هەنگاو بە هەنگاو tracker ەکە لەسەر دمچاوی دەنیشێتن ئێستا تا کۆتایی ئەم render ە دەگەینەوە خزمەت ئێوە بزانین چی لێ هاتووە. جا بەڕێزان خۆشەویستان ئەمەش لێڵکردنەکەی بە track face ئەنجاممان داوە وەکو خوتوەی فەقڕەی یەکەم بەم شێوەیە دەرچووە هەروەکو دەبینن ئێستا بەس دومچاوەکە focus بووە دەتوانین برین لە ناو 5 16 17 دومچاو یەکدانیان هەڵبژێری یان دوودانە یان سێدانە هەر چەندانە تۆ بەدڵت بێتن دەتوانی هەڵی بژێری و بەم شێوەیە focus ی بکەیت و ئەوەی کۆ تۆ پێت باشە ئەنجامی بدەی. بەڕاستی بەم وانەیەی ئەمڕۆ زۆر وەماندی بووین چونکێ ئەوە سێیەمین جارە کارەبامان لەسەر دەکوژێتەوە لە بیدایەتەوە دیسان دووبارە دەست پێ دەکەینەوە. ئەم وانەیە زۆر درێژ بووە بەس خولاسەی کەلام بەو شێوەیە کە ئێمە بە ئێوەی بەڕێز و خۆشەویستمان گۆ هەر لادانێک هەبوو دەتوانین دووبارە لەسەر ڕاوەش دەست پێ بکەیتەوە دەیەنیتەوە شوێنەکەی دیاری دەکەی. دیاریت کرد دووبارە ئەگەر بەدڵت نەبوو دووبارە دەتوانی تۆ analyze ی بۆ بکەیتەوە analyze forward هەتاوەکو fit دەردەچێتن بەو شێوازەی کەوا تۆ بەدڵتە. جا ئازیزان خۆشەویستان وانەی ئەمڕۆمان زۆر درێژ بووە پێمان باشە لێرەدا بینە کۆتایی وانەی ئەمڕۆمان وەروە هیوادارم شارەزاییەکی تازەتان پەیدا کردبێتن زانیاری تازەتان وەرگرتبێ لەسەر face track هەروەک وتم ئەوانەیە بەڕاستی کارەبا زۆر زۆر لەسەرم ڕابوو بورن ئەگەر هاتوو بێکەیفی و بێزەوقیەک بە مەوزوعەکەوە دیار بوو تا وانەیەکی تر بە هێز و توانا و ئینێرژیەکی تر بە ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست دەگەینەوە خودا پشت و پەنای هەمیشەیی هەموو لایەکتان بێت و خواتان لەگەڵ.